باس لە هۆکارەکانی کەمی خوێندنەوەی کتێب ئەکەین بێگومان چەندین هۆکاری لە پشتە من زانیاریەکان و وردەکاریەکان بۆ کۆمەڵێک خوێنەری کتێب بەجێ ئەیەڵم کە ئیستا بە شازێکی ڕاستەوخۆ لەگەڵمانا ئەبن بابزانین ئەو کەسانەی کە خوێنەری کتێبن زۆر کاتێک کاتێکی دیاریکراویشان داناوە بۆ خوێندنەوە بەڵام بێگومان زۆر کات هەیە بوونی تەکنەلۆژیا وا ئەکات زیاتر خوێنەری کتێب کەم بێتەوە ئەم پرسیارە بۆ یەکێک لە خوێنەرانی کتێب بەجێ ئەڵم مامۆستایەکی یەکێک لە خوێندنگاکان لێرەیە سڵاو لێبێت تۆم کاتت باش بێت بە بۆچوونی تۆ تەکنەلۆژیا تا چەندە هۆکارە بۆ ئەوەی کە خوێنەری کتێب کەم بێتەوە؟ ڕاست دەکەی دەستتان خۆش بێت بەخێر بێن ڕاستی خوێنەری ئیستا زۆر کەم بۆتەوە هۆکارەکەشی ئەگەڕێتەوە بۆ ئەنتەرنێت و سۆسیال میدیا چونکە زیاتر خەڵکەکان ئەگەر شتێکیشیان دەست بکەوێ بیانەوێ زانیاری لەسەر کۆ بکەنەوە ئەگەڕێنەوە بۆ ئەوە ناگەڕێنەوە بۆ کتێب بۆیە خوێنەری کتێب لە ئێستا زۆر زۆر کەمەوە بۆ ئەو کتێبانەی کە لە کتێبخانەکان ماون هەمووی تۆزیان نشتۆتە سەر لەبەرئەوەی کەس ناچێت نە بیانکاتەوە نە بیانخوێنێتەوە من ئەیگەڕێنمەوە زیاتر بۆ سۆسیال میدیا زیاتر بۆ ئەنتەرنێت خوێنەر زیاتر ئێستا پشت بەوە ئەبەستێ وەک لەوەی بە کتێب. ئەتوانم لێرەیا پرسیارەکە دوولایەنەی بکەم، لە ئیستایا ئەبینین لە نێو پێشانگاکانا خوێنەرێکی باشی کتێب یاخود ئەو کەسانەی کە یەن ڕەنگە بەشێکی زۆری کتێبەکان بکڕن یانی لەگەڵ ئەوەشا خوێنەری کتێب هەر ماوە ئەی ئەمەیان بۆ چی گەڕێنیتەوە؟ وەڵای هەنێک ماوە نەک بڵێین هەر لە سەتا سەد کەمەوە بووبێت خوێنەری کتێب تا ڕادەیەک بڵێین تا سەتا 50 هەنێک هەن کە کتێب ئەخوێننەوە حەزیان بە کتێب خوێندنەوەیە کتێب ئەکڕن زانیاری لەسەر کۆکەنەوە بەڵام هەنێکشی ئەگەڕێتەوە بۆ سەر ئەنتەرنێت سا خۆم هەنێک کات ئەگەر شتێک بمەوێ زانیاری لەسەر کۆبکەمەوە ئەگەر کتێبەکە لەبەر دەستما نەبێ و دەستم نەکەوێ ئەگەڕێم بە ناو سایتەکانا لە گۆگڵ هەر زانیاریەک لەسەر ئەو کتێبە هەبێ کۆی ئەکەمەوە ئەیخوێنمەوە. سپاس بۆ پەیامەکەت دەستەکانت خۆش بێت زۆر سپاس ئەمەوێت زۆرترین بەشداربوو زۆرترین خوێنەری کتێب لێرە وەرگرم ئەم هاوڕێیەمان لێرەیە سڵاو لێبێت تۆم کاتت باش بێت پێم وابێت لە ماوەیەکی زۆرە هاتووی یان لە بەیانیەوە هاتووی بۆ تەماشاکردنی زۆرێک لەو کتێبانە تا چەندە خوێنەری کتێبی؟ سپاس بۆ خوای گەورە لەو پێشانگایە و چەندین پێشانگای دیتر پێشتر بەڕاستی من لە هەولێرەوە هاتم خۆم لە پێشانگەکانی پێشتر لە هەولێرەوە پێشانگاکان و هەروەها لێرە ساڵی پار سوپاس بۆ خوا ئامادەییم هەبووە و تاڕادەیەکی باش خوێنەرم و بەیانی زوو لە خەو هەستاوم لە هەولێرەوە هاتووم ئەوەی کە هەیە بەڕاستی تێبینی دەکرێ خەڵکێکی زۆر و پەرۆشێکی زۆر هەیە لە پێشانگایەکان و لە خوێندنەوەکان، بەڵام ئەوەی کە گرنگە بە کلتورکردنی ئەوەیە لە درێژایی ماوەی ساڵەکەمان بۆ نمونە لە مەجالی پەروەردە کە ئێستاکە بەڕاستی زۆر کێشەی تێدایە و پاڵنەرەکانی دیکەش کە بۆ خوێندنەوە گرنگە خودیە چون مرۆڤ ئەوەی کە بۆ هەموو بابەتەکانی دیکە پاڵنەرێتی تەنها خودییە بۆ بەڵێ لە لێرەیا ڕادەگرم پێت وایە هۆکاری کەمی خوێندنەوەی کتێب لە ئێستایا بۆ چی ئەیگەڕێنیتەوە هۆکاری هەیە؟ هۆکاری هەیە ئەکید سەرەتا ئەوەی کە باسم کرد خودییە یانی خودی مرۆڤەکان بەڕاستی ئەوڕۆ تاقەتیان نییە یاخود بێ بێزارن دووهەم خاڵیش ئەوەی کە باوەڕم بێتن پاڵنەرەکەی دیکە پاڵنەرێکی پەروەردەیی و دەوروبەرییە، یانی ئەو کارتێکردنەوانەی دەرەوەی کە لە ژینگەکەماندا هەیە حافزێکی باش نین، پاڵنەرێکی باش نین بۆ ئەوەی کە ئەوە بکرێتە کلتور زیاتر. سێهەمینیشیان بەڕاستی دەبێت لە کەرتی پەروەردەوە دەست پێ بکرێت و لە ئێستا کە دەبینین منداڵێکی زۆر منداڵان بەشداری دەکەن ئەوە زۆر زۆر گرنگی هەیە ئەوە کلتور دروست دەکا ئەوە وا دەکاتن کە ئینشاءاللە لە لە مستەقبەل چون دەبینین چەند ساڵێک هەتاوەکو دە 15 ساڵیش بەر لە ئێستا ئەوە نەبووە بەو شێوەیە ئێستا کە ئەوە بەڕاستی زۆر دڵخۆشکەرە و ان شاء اللە بەردەوامیشی دەبێت لە خزمەتتان. زۆر زۆر سپاس بۆ پەیامەکەت. بەڵێ خۆشەویستان ئەوەی جێگەی دڵخۆشیە ژمارەیەکی زۆر لە خوێندنگاکان ژمارەیەکی زۆر لەو شوێنانەی کە خوێنەری کتێبن لەم چەند ڕۆژەی داهاتووشدا کە پێشانگای نێودەوڵەتی بەردەوامیە بێت بە هەزاران کەس سەردانی نێو پێشانگاکەیان کردووە بۆ تەماشاکردنی زۆرێک لەو کتێبانە یاخود ئەو کڕینی زۆرێک لەو کتێبانەی کە خۆیان مەبەستیانە بیخوێننەوە لەبەرئەوەی هەمیشە وترا و هەمیشە لە میدیاکانیشەوە باسی لێوەکرێت کە کتێب بێگومان بکەینە هاوڕێی ژیانمان. بەڕێزیکی تر لێرەیە پێم خۆشە ڕاو بۆچوونی ئەویش وەرگرم. سڵاوو لێ بێت. خوێنەری چ جۆرە کتێبێکی؟ سڵاو لێ ئێوەش زۆر بەخێر بێن. وەڵا من زیاتر کتێبی فکری و دینی دەخوێنمەوە لەبەرئەوەی بەڕاستی پێویستمان پێیەتی چونکە هەتی سەردەمەکە سەردەمی فکرە ململانێ و سیڕاع لەسەر فکرە زیاتر نەک لەسەر شتی ئەوەی کە ئێمە پێویستمانە زیاتر فکرە زیاتر فکری دین دەخوێنمەوە. باشە. با ئەو پرسیارەش وەکو ئەو بەشداربووانەی تر کە لێم کردن، تەکنەلۆژیا پێت وایە هۆکارە بۆ کەمبوونەوەی خوێندنەوەی کتێب یاخود هۆکاری تر لە پشتی ئەمەوەیە وا دەکات خوێندنەوەی کتێب لە لای خوێنەران کەم بێتەوە؟ ڕەنگە تا ئەندازەیەکی کەم تەکنۆلۆژیا هۆکار بێت، بەڵام هەرگیز هەرگیز سۆشیال میدیا و تەکنۆلۆژیا جێی کتێب ناگرێتەوە، چونکە لەمسکردنی کتێب ڕۆحت لەگەڵ کتێبەکە ئاوێتە دەبێ. تۆ کاتێک لەمسی کتێب دەکەی، دەستی لێدەی، هەرگیز وەک ئەوە نیە لە شاشەیەکی مۆبایلەوە سەیری کەی. بێگومان هەموو کەس دەتوانێ بە شاشەی مۆبایل بخوێنێتەوە، بەڵام زوو لێ وەڕەز دەبی، جگە لە زەرەرە تەندروستیەکەش کە بۆ چاوت هەیەتی. هەرگیز بەراورد ناکرێ. باشە تا چەندە کردنەوەی پێشەنگاکان هۆکارێکی زۆر زۆر باشە، هۆکارێکی ئەرێنییە بۆ خوێنەران تاوەکو سەردانی پێشەنگاکە بکەن و ئەو کتێبانەی کە مەبەستیانە کابین لە وڵاتانی جیان و هەم لە ناوخۆی کوردستانیش زۆرێک لە ناوەندەکان بەشداریان کردووە بۆ خستنەڕووی زۆرێک لە کتێبەکانیان. هەر جێگای دەستخۆشیەکی زۆر زۆرە. لەبەر چی؟ لەبەرئەوەی چۆن ئینسان پێویستە مەعیدەی خۆراک بۆ جسمی دابین کا پێویستی بە خۆراکیش بۆ عەقڵ و مێشکی دابین بکا. ئەو پێشەنگانە زۆر زۆر زەرورە. ئێستا من کۆمەڵێک کتێبم هەڵبژاردووە کە لە فکرمدا نەبوو بیانکڕم بەڵام کاتێک کە دێی ئێرە بەرچاوت دەکەوێت بە فیعلی دەزانی ئەو کتێبانە کتێبی زۆر باشن و دانسقەن و ڕۆژانی کە لە کتێبخانەکانی کە ڕەنگە بەرچاوت نەکەوێت شتێکی زۆر زۆر باشە دەستخۆشیان دەکەم چۆن هەموو ساڵێک پێشەنگا دەکرێتەوە بۆ خۆراک و بۆ پیشەسازی بۆ کتێبیش زۆر زۆر گرنگە. زۆر زۆر سپاس بۆ وتەکانت بە هیوای بەردەوامی لە خوێندنەوەی کتێبە. بەڵێ ئازیزان ئەگەر هاوکارم کەمێک وێنەکانی پشتیشمەوە بگوازێتەوە ئەبینین ناو پێشانگای نێودەوڵەتی سلێمانی بۆ کتێب قەرەباڵغی و جموجۆڵێکی زۆری پێوە دیارە، لەبەر ئەوەی خوێنەرێکی باشی کتێب هاتوون سەردانی نێو کتێبخانەکانیان کردووە. ئەو لێدوانانەی کە وەرم گرت لە بەشداربووەکانیش هەمووی جێگەی دڵخۆشی بوو. ڕاستە کەم تا زۆر ڕەنگە بەهۆی ئەوەی کە زۆر کات تەکنەلۆژیا ڕەنگە شوێنی کتێبی گرتبێتەوە، بەڵام ئەمە بێگومان 100% ئەمە شوێنی کتێب ناگرێتەوە، لەبەر ئەوەی هەمیشە ئێمە ڕاستەوخۆ کتێبەکەمان لەبەر دەستا بێت وامان لێکات تەواوی زانیاریەکان لە کتێبەکە وەرگرین. پێم خۆشە کۆمەڵێک بەشداربووی تریش لێرە وەربگرم ڕاو بۆچوونیان وەرگرم بزانم تا چەندە خوێنەوەی کتێب لەلایان مەبەستە و هۆکارێکە بۆ ئەوەی کە زیاتر گرنگی بەن بە خوێنەوەی کتاب. سڵاو لێبێت. قسەمان بۆ ناکەی باشە دەستت خۆش بێت. پێم خۆشە کۆمەڵێک بەشداربووی تر وەرگرم. سڵاوتان لێبێت زۆر سپاس ئەگەر بە شێوازێکی ڕاستەوخۆ لەگەڵتاین ڕووبکەیتە کامێرە سپاس دەکەین تا چەندە خوێنەری کتێبی؟ وەڵاهی بە ڕادەیەکی باش خوێنەری کتێبم. باشە تا چەندە بۆ نموونە هۆکاری کەمی خوێندنەوە بۆچی گەڕێنیتەوە لە ئێستایا کە بە بەراورد لەگەڵ ڕابردووە؟ زیاتر مۆبایل بەکارئەهێنن وەک لەوەی ئێستا هەر شتێکیان بوێت لە گوگڵ دەستیان ئەکەوێت هەر زانیاریەکیان بوێت لەوێ توانن پەیای کەن بۆیە کەم کتێب بەکارئەهێنن. بەڵام ئێمە گەر واز لەوە بێنین کتێبەکە بکەینە هاوڕێی ژیانمان ڕەنگە باشتر زانیارەکان وەرگرین. بێگومان بێگومان کتێب باشترین هاوڕێیە و زانیاری زیاتریشی تیایە. تۆ کامیان زیاتر بەکارئێنی؟ وەڵا کتێب بەڵێ سەرچاوە. سپاس بۆ تۆ. بەڵێ خۆشەویستان وەکو ئەوەی کە ئەو میوانانەی کە لە پرۆگرامەکەم لەم بەشە بەشدار بوون هەمووی با بڵێین ئەوە دووپات دەکەنەوە کە زیاتر گرینگی بەین بە خوێندنەوەی کتێب وەک لەوەی کە تەکنەلۆژیا بەکار بێنین بۆ ئەوەی زانیاری دروستی لێ وەرگرین. بە ئومێدم هەر خوێنەرێک کە سەردانی ئەم پێشانگایەی نەکردووە لە چەند ڕۆژی داهاتووە سەردانی نێو پێشانگاکە بکات بۆ کڕینی زۆرترین کتێب و خوێندنەوەی زۆرێک لەو بابەتانەی کە خۆی مەبەستێتی.